ئێوارەتان باش سڵاوتان لێبێ ئازیزان خۆشحاڵین لە بەرنامەیەکی نوێی چاوپێکەوتن بە دیداری ئێوەی ئازیز شاد دەبینەوە چاوپێکەوتنی ئەم جارەمان لەگەڵ بەڕێز محەمەدی مەلا قادر ئەندامی مەکتەبی سیاسی پێشووی پارتی دیموکراتی کوردستانە کاک محەمەد زۆر بەخێراتنت دەکەم چەند تەوەرێک باسەکەین لەم چاوپێکەوتنە بەس سەرەتا لە تەوەرەکانی کە پەیوەندی بە دەسەڵات و ئۆپۆزیسیۆن هەیە لە هەرێمی کوردستان دەست پێ دەکەم. منیش بەخێرهاتنی ئێوە دەکەم. زۆر زۆر بەخێر بێن، زۆر سوپاس. سوپاس. تا چەند پێت وایە ئەگەری چارەسەرکردنی کێشەکانی ئۆپۆزیسیۆن هەیە لەگەڵ دەسەڵات لە هەرێمی کوردستان؟ وەڵاهی سروە خان بەڕاستی هیچ ئاماژەیەک نییە یعنی ئاماژەیەک نییە کە وا بە ئاسانی لایەنی بڵێن دەسەڵاتدار و لایەنی ئۆپۆزیسیۆن بگەنە یەک وا پێ ناچی بەڕاستی یەکتر ئەبینن مجاملەی یەکتر ئەکەن قسە ئەکەن شت ئەکەن بەڵام عەمەلییەن ئینسان هەست ناکە بەوەی نیاز نیازی ڕێکەوتن هەبێ اینجا ڕەنگە کە ئەو نیازی ڕێکەوتن هەیە لە ڕاضی نیازی ناڕێکەوتن هەیە لە نێوان هەردوو لا بە دوو لا حەسێبن لای دەسەڵات و لای ئۆپۆزیسیۆن دیارە ڕەنگە گومان هەبێ لە هەردوولا لێکتر ئەمە ڕەنگە ناحەقیش نەبن هەردوو لە ناحەق نەبن بۆ گومان هەبێتن چونکە دیارە ئەو مێژوەکی چەند ساڵەیە بە دژایەتی یەکتر تەخسیر نەکراوە ئەوە ئەوە سەبەبەکە سەبەبەکیش من تەسەورەکەم بەداخەوە ڕەنگە هەندێ ئاماژە و ئیشاراتی دەرەکیش هەبێ لە مەوزوعەکاندا لەو گیر و داوەی لەو وەزعی کە ئێستا هەیە لە عێراق و لە مەنتیقە و ئەوە من تەسەور ناکەم وەزعەکی سەلیم هەبێتن سەلیم بەو معناهەیە کەس ڕەبتی بە هیچ جێیەکەوە نەبێ ئیشارە لە کەس وەرنەگرێ یان یا مەسالیح مەسالیح تێکەڵاوە مەسەلەن مەسالیحی. مەبەستە هەردوو لایەن یان بە هەردوولا تەنها؟ هەردوولا دەڵێم من لای قەت ناڵێم بە تەنیا چەپڵە بە دەستێک لێ نادرێ مەڵ بە باڵێک نافڕێ یانی مومکین نییە سەلبیەت کە دروست دەبێ ئیجابیەتیش کە دروست دەبێ یەک لایەنە زەحمەتە دروست ببێتن دایما بێ دوو لایەن نەبێتن بەڵێ. پێت وایە کە دەسەڵات بچێتە ژێر باری داخوازییەکانی ئۆپۆزسیۆنەوە لەم قۆناغەدا؟ وەڵاهی خۆ من لە دەسەڵات نیم حەقەت یەعنی وەکوو برێی وەزیرێک بم یان بەڵێ وەک خوێندنەوەی خۆتە و نەی شارەزا بی لە برێم ڕەئی دەقیقم هەیە من ئەتوانم شتێک باس بکەم بە دەقیقی ئەو زۆر زەحمەتە ئاسان نییە بەس من وا تێدەگەم نە دەسەڵات بڵێن کە حکوومەتی هەرێمی کوردستانە یان سەرۆکایەتی هەرێمی کوردستانە بە ئاسانی ناچنە ژێر باری هەندە شروط، ڕەنگە بە تەعزیزی بزانن. لایەنی تریش بە تەئکید تموحیان هەیە، ئەوانیش دەیانەوێ دەستکەوتیان زۆر بێ، ئەوەندە ساڵە معارزەیان کردووە بێ سوود، بێ دەستکەوتێک، بێ بە بەر چاوی خۆیانی وەبنێن و خەڵکی خۆیان و جەماهیری خۆیانیان بڵێن وا بە ئاسانی نایەنە ژێربارەوە، یعنی ژێرباری ئیشەکە، کارەکە ئەوە من تەسەورەکەم تۆزێک بە فارسی دەرێن بوغرنج یعنی تەنگژەیە بەڕاستی تەنگژەیەکی زۆر زۆر گەورەشە هەر نەوعی عیلاقەکە بوویتە تەنگژەیەک و تەنگژەی کوردستانیش وەکو تەنگژەی عام عام لەگە عێراق و لەگە ناوەخۆی و هەمووی تەنگژەکی گەورە هەیە بەڕاستی بوویتە ئەزمەکی زۆر گەورە نە موشکیلەیەکی بچووکە بە ساکاری و سادەیی ئینسان بتوانیتن حەلی بکاتن. بەڵێ باشە باشە ئەگەر ئەگەر یانی وەزعی گشتی عێراق خراپە بارودۆخی ئیقلیمی هاوکار نەبێت بۆچی ینی لایەنەکانی دەسەڵات هەوڵ نادەن کە کێشەکان چارەسەر بکرێ بۆی ئەو تەنگەژەیی کە باسیەکی زیاتر نەبێ یانی پێت وا نییە لە مەسڵەحەت لە بەرژەوەندیان نییە یان چی؟ لە بەرژەوەندی هەمووانە تەبعەن کە لە بەرژەوەندی دەسەڵات پێشان لە. لە دەسەڵات سوود پتر وەردەگرێ ئەگە تەنگژەکانی ناوە خۆی حەلکاتن نەهێلی مەشاکلەکان حەل بکە من تەسەورەکەم دەسەڵات خۆی سوود وەرەگرێ سوودمەند دەبێ کە ئارامیە زیاتر ئارامی دەبی هێمنی دەبی ئاسایش دروست دەبێ برایەتی و تەبایی دروست دەبێ لە ناو مجتەمعەک و کۆمەڵگەکەمان خۆشەویستی دروست دەبێ بۆ مێنە پێشتر کە لە بینی پارتی و یەکێتی شەڕ هەبوو ناکۆکی هەبوو ئەوە هەبوو وەزعەکی تر بوو کە پێک ڕێککەوتین و بووین بە یەک و پەرلەمان بوو بە یەک و حکومت بوو بە یەکەوە دنیایەکی تر ئافاقی تر دروست بوو من تەسەورەکەم ئەگەر ئێستاش هەردوولا هەردوولا بگەنە یەک وەڵی هەردوولا سوود وەرەگرن و بە دەرەجە یەک دەسەڵات سوود وەردەگرێ چونکە سمعەی ئابڕووی بەرزتر دەبێتەوە ئەمانەتی زیاتر دەبێ دەستی کراوەتر دەبێتن خەڵکەکەشی ڕازی دەبێت لەبەر ئەوە ئیشی دەسەڵات چییە؟ ئیشی دەسەڵات ئەوەیە لەسەرەوەی هەموو خەڵکەکە بێ بۆ هەموو خەڵکەکەش خزمەت بکە نە خزمەتی هەندێکان بکە هەندێکان وێڵ و سەرگەردان بکاتن لەبەر ئەوە من تەسەورەکەم بە دەرەجە یەک بەس منیش وەکو گوتم دوورم لە دەسەڵات بەڕاستی لە معارەزەش دوورم لە هەردووکان لە ئێستا لە هیچیان وەکو بلێ وەلو من بە ناو پارتیمە لەگە پارتی حەسێبم بەڵام هیچ پارتیشی دوورە پەرێزم. زۆر لە چاودێران یعنی باس لەوە دەکەن کە ئەگەر هەردوو حزبی دەسەڵات بە پاکێجەکانی ئۆپۆزیسیۆن ڕازی بێت پێگەی جەماوەریان کەمە بێتەوە یعنی تا چەند ئەمە ڕاستان بۆ چوو وڵی هەردوو هەردوو احتیمال هەیە احتیمال هەیە پێگەیان زیاتر ببێتن بۆچی پێگەیان زیاتر نابێ سمعیان بەرز دەبێتەوە ڕێکەوتونە و نێتوانیویانە من دەڵێم بە پێچەوانە پێگەیان بە قووەتر ببێ ڕەنگە ئەگەر ڕێکەوتن ببێت ئەوەی کە پێی وایە پێگەی لاواز بێ بۆیە گەڕێنێتەوە کە ئیتر نەتوانن بەو شێوەیە کە ئێستا هەیە لایەنگران بۆ خۆیان کەسب بکەن بە بەخشینەوەی پارە بێت ئیمتیازات بێ بەڵێ ئەویش احتیمالێکە یانی من تەسەورەکەم ئەو لاش مومکینە ببێتن تۆ تۆ نازانی نەتائیج چۆن دەبێ وە نیە نەتائیج لە نەتیجەی عەمەل دەبێ عەمەلەکە چۆن دەبێ هەنگی نەتیجەیەک بەرداشتێک دروست دەبێتن نەتیجەیەک دروست دەبێتن بەڵام ئێستا تۆ ئینسان بەڵام دەبێ تەفاعل بالخير تجدو مەسەلێکی وا هەیە دائیمە ئینسان تەفاعل بکە من تەسەورەکەم ئەگەر ڕێککەون هەردوو لە قازانج دەکەن هەر ئەوە ڕەئی منە ئەگەر بە دڵپاکیەوە بە ئەمانەتەوە هەردوولا دەست لە ناو دەستی یەک بنێن ئیش بکەن پێکەوە مهمەکە لەم قۆناغەدا بەڕێوە ببەن ئەتوانن هەیئات دروستکەن سروەخان ئێمە لە چیا بووین شۆڕشمان هەبوو ئاوارە و دەربەدەر بووین ئینجا بەرەمان هەبوو بەرەی کوردستانیمان هەبوو بەرەی جوودمان هەبوو بەرەی جەوقەتمان هەبوو ئەمانەمان هەبوو من نازانم ئێستا بۆ نەبێ بۆ ئێستا لە هەموو وەختێک پێویستی بە بەرەیەک هەیە بەرەیەکی حزبەکان هەمووی هەرێکە بە پێی حەزمی خۆی بێن بەرەکیان هەبێ وەکو پەرلەمانێک بی پەرلەمانێکی زڵ بێتن ئەتۆ پەرلەمانت دروست کردووە پەرلەمانەکە حزبیە هەمووی حزبەکانە ناتینە و کادیری وا ناتینە کادیری ڕەنگە سانەویشن زۆر دوورن نە کادیری دەسەڵاتن دەسەڵاتدارن ئەتو باشە بۆ ئەوە دروست ناکەی بە تەسەوری من ئەگە بتوانن ئەنجومەنێکی هەرچی ناوی لێدەنێ نیشتمانی ناو لێدەنێی میللی ناو لێ دەنێی چی ناو لێ دەنێ ئەنجومەنێک دروست کرێ نوێنەری هەموو لایەنەکانی تێدابێ پێڕە و پرۆگرام و شتی دووە دانێ و یەک لە مەرجعەکانی ئیستیشاری بێ ئیستیشارەی پێ بکرێ کەواتە ئەرکەکەی ڕاوێژکاری بێ. ڕاوێژکاری بێتن مەسەلەن دەکرێ ئەوە ئەنجومەنێکی وا دروست کرێتن لە هەموو لایەکی تێدا بێ و ئەو ئەنجومەنە و هەتا بێلایەنیشی تێدا هەبن هەندێک کەس هەندێک کەسی تێدا من لە هیچ لایەنێکیش نەبێتن بەڵام وەکو پسپۆر شارەزا ئەوە مەجلیسێکی ئەوە دروست بکرێتن لە هەموو لایەکان من تەسەورەکەم ئێستا بۆ ئەنجامدانی چاکسازی یاخود بۆ ئەوەی لایەنەکان بۆ هەموو ئیشەکان چۆن پەرلەمان ئێستا هەموو ئیشی هەیە حکومەت هەموو ئیشی هەیە ئەویش هەموو ئیشی هەبێ لە هەموو ئیشەکان یعنی مەرجعێک بێ مەسەلەن ئێستا ئەمریکا وێنە بیسال بە ئەمریکا دەینی ئەمریکا پەرلەمانی هەیە کۆنگرس پەرلەمانی هەیە ئەوەشی هەیە شیوخیشی هەیە. پیران ئەنجومەنی پیرانی هەیە ڕئیس جمهور بەبێ قەراری ئەم دوو ئەنجومەنە ناتوانێت هیچ شتێک بکە دەبا ئێمەش ئەنجومەنێکی پیران دروستکەن کاکە بەڵام ئەنجومەنە پیرانەکە ڕەسمی بێ ببێ بە قانون بە قانون دەرچێ دەسەڵاتی فلانی ئەوانە نیوەی پەرلەمان بێ مەسەلەن پەرلەمان 111 کەسە ئەو بە شەست کەس بێتن مەسەلەن دروستی کەی هەموو جێی هەموانیش بیتەوە هەمووی تێدا بنەوە دەسەڵاتی بە قانون دیار بکرێتن ئەو هەیئەتا وەلو هەیئا زیاد دەکرێ مەشاک بەڵام خۆ ئەگە تەقلیدی خەڵک بکەین من تەسەوری خۆم هیچ زەرەری لێ ناکەین بە ئەوەش تەجروبە بکەین پەرلەمان هەیە حکومەت هەیە بە هەیئەتەکی ئەنجومەنی پیرانیش هەبێ ئەنجومەنی پیران نیوەی بە تەعین بێ ئەوی تری بە هەڵبژاردن بیان بە هەڵبژاردن بێ یان بۆ جاری یەکەم با بە تەعین بێ دوای فترەیەک اینجا با بە هەڵبژاردن بێ هەر بە ئەنجومەنی پیران دروست بکرێتن من تەسەوری خۆم ئەوە باشترین دەبێتە باشترین هۆ بۆ ئەوەی کە جێی زۆر خەڵکی تێدا ببێتەوە. باشە پەرلەمانی کوردستان زۆربەی زۆری لایەنە سیاسەکانی تێدایە باست لەوە کرد کە ئەم پەرلەمانە حیزبیە چیت وا ئەکا کە متفائل بی ئەو ئەنجومەنەی کە دروست دەبێ هەر وەکو پەرلەمانەکە نابێ؟ جا من عەرزم کردی ئەنجومەنەکە نیوەی بە تەعین بێ لە هەموو خەڵکەک نیوەشی بە هەڵبژاردنی نە بە نیسبی بۆ حزبان بێتن یا هەر هەمووی بە دائیری ئینتخاباتەکە بکرێ ئینتخابی دائیری بی مباشەرەتەن خەڵک خۆی تەرشیحەکە و خەڵک دەرچێ یعنی ئەو وەختە ئەنجومەنێکی غەیرە حزبی دەبێ حزبی تێش داوێ بەڵام حزبی نییە وەکو حزبی ئیش ناکە وەکو ئەندامی ئەو ئەنجومەنە ئیش دەکاتن ڕەنگە ئەوە باشترین حەل بێ ئێستا ئاسان نییە پەرلەمان شێوەی هەڵبژاردن بگۆڕی لە نسبیەوە بیکەی بە دائیری کارێکی زۆر قرس و گرانە لەو سەردەمەدا هەر ڕەنگە فەوزایەکی زۆر گەورە دروست بێ بەڵام لە ئایندە پەرلەمانیش بکرێ بە دائیری پەرلەمانی دائیریش ئەوەیە خۆت حەتمەن مەعلوماتت هەیە مباشەرەتەن بەپێی ئەو نیسبەتەی دیار دەکرێت لە سەتا چەند خەڵک نوێنەرێکی دەبێتن ئەو نیسبەتە لە قەزا و ناحیە و پارێزگا و ئەوانە بەپێی ئەو نیسبەتە خەڵک خۆی تەرشیحەکە لە حزبەکانیش خەڵک خۆی تەرشیحەکە لە لە حزبیەکانیش خەڵک خۆی تەرشیح دەکا ئەو وەختە پەرلەمانێکی گەلی دروست دەبی خەڵکی بۆ خەڵک دروست دەبێتن خەڵکی زۆر زۆر کارامە، شارەزا، تێگەیشتوو، بێلایەن لە ناو پەرلەمانەکە دەبێتن. ئەنجومەنەکەش وای لێ بکرێت بەو ئوسلوبە بەڵام بە نسبی نەبێ بە دائیری دروست بکرێتن من تەسەورەکەم زۆر کێشەمان بۆ حەل دەبێ و ئەتواندرێ و ئەو وەختەش سەرۆکی هەرێم ئێستا کە کرایەوە بە سەرۆکایەتی هەرێم کراوە بە مشکلەیەک بە عقدەیەک ئایا لە پەرلەمان بێ یان مباشیر بێتن مەسەلەن ئەمە من تەسەورەکەم ئەو وەختەش ئەو مشکلەیە زۆر کەمتر دەبێتەوە. تۆ پێت وایە کامیان باشترە پەرلەمان سەرۆکی هەرێم هەڵبژێرێ وەڵاهی یاخود خۆی ڕاستەوخۆ دوولایەنەیە بێ؟ بە قەناعەتی من ها ئەگەر موباشیر بێ سەرۆکی هەرێم سەرۆک کۆماریش لە عێراقدا موباشیر بی بە ڕەئی من چونکە ئەمە نیزامێکین ئێستا ئەمە جوزئێکین لە عێراقدا ناکرێ لێک جیاواز بین ئەبێ یان لە عێراقیش بکرێ بە لە پەرلەمان دەرچێ یان لە موباشیر لە ناو خەڵک ئینتخاب بکرێتن لە ناو موباشرتن وەکو ئەوجارە سەرۆکی پەرلەمان هەڵبژێردرا وا هەڵبژێردرێ یان لە ناو پەرلەماندا ئەوجا بە ئیتیفاقە چۆن ئەوەش مشکلەیەکە عقدەی لەوێش دروست دەبێتن عقدەکە چییە؟ ئەکسەریەتە مەسەلەن دوو حزب ئەکسەریەتیان هینە ئەوان ڕئیسی هەرێمەکە لە خۆیان هەڵەبژێرن ئەوە بۆ حزبی دیسانەچینێکە یعنی ڕئیسەکەش دەبیتە حزبی نەدەبیتە هی خەڵک یعنی جا لەبەر ئەوە ئەی تۆ پێت وایە یەکێک ئەگەر حزبی نەبێت دەسەڵاتی لەدەست نەبێ بتوانێ لە هەڵبژاردنا بیباتەوە ببێ بە سەرۆکی هەرێم؟ ئیحتیمال زۆرە بیباتەوە بۆ نایباتەوە لە بەغدا من یەکێکم لە کەربەلا بوو وابزانم یان لە نەجەف بوو شەخسێ خۆی تەرشیح بوو گەورەترین دەنگی هینابوو بە تاقی تەنێش خۆی تەرشیح کردبوو لە هیچ لە حیزبەکان و لیستەکان دانەبوو بۆ نەبێتن ڕەنگە ببێتن باشتریش بێ ئەمەیان. هەڵبژاردنەکە ئەوە ئەگە بکرێتە دائیری بەڵام ئێستا زۆر زەحمەتە ئێستا لەو کاودانەی ئێستا ئێمە تێداینە یەکسەر بکرێ بە دائیری ناکرێ زەحمەتە بکرێتن بەڵام لە ئایندە بکرێ بۆ ئەنجومەنەکەی پیرانیش کە دای بنێن ئەگەر قەرار بدەن با بە دائیری بیکەن ئەو وەختە ئەویان. باسی پەرلەمانت کرد یانی ڕای تۆ لەسەر ئەدای پەرلەمان لەم قۆناغەدا چۆنە بینیت؟ پەرلەمان پەرلەمانێکی بەهێزە ئەتوانێ کێشەکان چارەسەر بکات؟ وەڵاهی سروە خان من ئیحترامم لێرە ڕا هەتا دەگاتە کنە خۆیانەوە تا دەستە مەقەڕی پەرلەمان ڕێزم هەیە بۆیان بۆ هەر هەموویان ئەمانە هەموو نوێنەری حزبن هیچیان نوێنەری خۆیشی نییە نوێنەری خەڵکیش نییە نوێنەری حزبەکەیتی حزبەکە چی پێ دەڵێ چی لەسەر ئیملا دەکا باوەڕ بکە ئەوەیە من خۆم ئەندامی پەرلەمان بوومە دوو سێ مانگ و لەسەر ئەوە تووشی مەشاکلیش بووین جارێک من و کاک فەلەکەدین کاکەیی لە ناو پەرلەماندا تەرحی فیدرالیمان کرد ئەو وەختە هێشتان باسی نەبوو حکمی زاتی بوو تەرحمان کرد دوای ئەوە لە پەرلەمان و ڕئیسی پەرلەمان و ئەوانە لە دویان ناردین چۆن ئێوە لە خۆتانەوە بێ حیزب بێ.